ناسيني من ويكم زيارتي من ولا كيف نشيان صالح اشتعدوبو بيشتر يكتر من ناسيو ولا من كيو بارقي لأنه كانوا منطقة الزراء نبو ملام تيكلاو ناسي ناسيني كمان لسالي اشتعدو دسي بيكرت ليو سكداتي كتشوبو سرقلو برقلو منطقة يخسم الأمانة دوای لە شەڕەکانی قەیوان ماوەت و داستانی ڕزگاری ئەوانە من بە حکمەوە کە مەسئولیەتم لەوێ پێسپێرا بوو لە سەرگەڵ و بووم کە نیشانیش لە بەرگەڵ و بوو من بەردەوام لەوێ سەردانیم ئەکرد و ئەمبینی و چوم بۆ زیارەتی ئەو کاتە زۆر جار هەندێک ئیش و کاری تایبەت هەبوو لە دوو ئێنردم و پێی ئەسپاردم کەنەشوان من هەندێک کۆڵێ ئەوەندی کە من خەڵکم بینی بێ و خۆم نمونەی کەسی ئەوەم نەدیەوە وەسفیکەم بڵێم بە فلان کەس ئەچوو یا فلان کەس بۆ ئەچوو بەڵام کە مێژوو بخوێنینەوە مکۆڵێ ڕەنگە کەسێک بتوانێت لە بوارێکە شارەزا بێ یا پسپۆر بێ بەهۆی خوێندەواری یا بەخۆی تجروبەی هینی کەس ناتوانێت بە خەڵکی نشوێنێت لە لە هەموو بوارێکا شارەزا بێ پیاوێک بێ لە بواری عسکەریە لە هەموو ئەکادیمیای ئەسکەری کەس نەی ئەتوانێت بکو ئەو نەخشەدانەر بێ لە بواری سیاسیە پیاوێکی زۆر سەرکەوتوو بوو ئەو بەڵگەش هەیە بۆ ئەوەی کە ئەجا لە عیلاقاتی کۆمەڵایەتی وەکو دەڵێت لە هەندێک دابوونەری تا پرسیاری ئەکرد و ئەیکۆڵیەوە کە ئێمە خەڵکی مەتیقە بوون لێمان نەدەزانی ئەو فێری ئەکردین ئەو لە پێشەوە بۆی باز ئەکردین یعنی پیاوێک بوو لە بابەتی غاندی لە بابەتی ماندێلا پیاوێک بوو پڕ بوو لە داهێنان پیاوێک بوو هەر کەس قسەی بۆ بکردایە گوێی ئەگر حەقی بەسەرەوە نەبوو ئەو کەسە چی ئەڵێ یا چی ناڵێ کەنشوان زۆر لە پێش ئەوەوە لەوانەیە چەندین ساڵ پێش ئەو کەسێک کە ئەو قسەکەی بووکە ئەو ئیشی لەسەر کرد بێ زانی بێتی بەڵام لە هەماکاتە گوێی لێ ئەگر نەیگوت ئە من باشتری تۆ ئەزانم قسەی هەموو کەسی قسی وەرئەگرت پیاوێک بوو لە خەمی زۆر لە خەمی هەژارانە بوو لە خەمی پێشمەرگیا بوو لە خەمی بنەماڵی شەیدانە بوو ئەوەی کە باسی کەی لەسەر جوانمێری ئەو پیاوە لەسەر وەکو دەڵێ بەخەوم خەمەوە بوونی ئەو پیاوە زۆر خەڵک هەبوو بیری لە هەندێشت نەدەکردەوە ئەو خەمەکە لە لای ئەو هەبوو ئیشی بۆ ئەکرد بەردەوام لە کەسوکاری شەهیدەکانی ئەپرسی ئەوانەی ئیناسین ئەوانەی نەی ئیناسین لە هەواڵی لادێەکانی ئەپرسی گیر و گرستەکانیان چییە مەمثلەن فلان شوێن خوێندنگای تا چەنی لێە مەمثلەن جادۆ ڕێگاوبانی چۆنە هەموو ئەمشتانە خەمی ئەو بوون لەسەر تەندروستیشی جارێک پێم وگوتم کە نژوان ناکرێت غەڵەتەرکی گوتی بۆ تەرچیکەم وتم دەوێت کەمی کێوە گوتی ڕاحیمەمووی پێنج شەش ساڵی فەرقە تی پێنج شەش ساڵە شەر دەڕوا وتم هەماچم پێگوتەوە وتم کای نەشوێن ئەتۆ بەتەنها مڵکی خۆتنی مڵکی گەلێکی حەزمان لێیە تەندروستیت باش بێ حەزمان لێیە تەمەنە درێژ بێ و دیەوەی ئەرچی من بوو من جێبەجێم کرد ئەمە بناخەیەکمان داڕشتووە سکەیەکمان داناوە هەموو شتەکان کەوتۆتە سەر سکەی خۆی دوای ئێمەش ئەمە دڵنیابە بە مزری خۆی ئەگا منی ژنە بم و تۆ ژنە بێ ئەبرادرانی کە ئایان بینی ئەمانە ژنە بن تێ ئەمە چۆتە سەرسکی خۆی لە ڕێڕی خۆی لا نادا بەرە و دڵنیابن بەرەو مزڵانێ ئەچیە ئەم برادرە بۆ هەموو منتیقەکان چووە مەمثلەن
جار هەبووە خۆی و کە عمری سید علی هاتووە تا سەر ئەم پردەی هەرزنەیە کە تازە دروست کراوە یەک سایەکان لەگەڵ بووە تەماشایەکی ئەوێ جەولێکی ئەویان کردووە و گەڕاوەتەوە جار هەبووە هاتووە بۆ پشتدەر مەسەلەن برادەرێک یا دووان یان چەند کەسێکی بینیەوە و گەڕاوەتەوە ئەو حەزی لێبوو بۆ خۆی بە چاوی خۆی زۆر لەو شتانی کە لە هینەکانە باز ئەکرێ بۆ خۆی بیان بینی ئەوەی کە لە دەستگاکانی ڕاگەاندن بێتێ لە ڕێگاوبان لە پرد و لە وەکو ئەڵێ ئەو خزمەت گوزاریانی کە لە مەریخا ئەکرێ بە چاوی خۆی بینە بدات تا ئەمانە تا چەند ڕاستە و کەسێک بوو یعنی بەڕاستی نەی دەتوانی لە نە لە خەمی خەڵک کەنارگیر بێ و دووربێ نەدەتوانی لە ناو خەڵکیشە دووربکەوێتەوە لەم پار قەرار بوو وتی من ماوەیەک دێم ڕەحیم بەشەرتێ دێم قەرەباڵغیم لە دەور دروست نەکەی ماوەیەک حەز دەکەم بمێنمەوە لەوێ ماوەیەک لەوێ ئیسراحەت دەکەم دیارە شوێن و جێگاو ڕێگا و ئەوانەی حەزم لە لادێ و لە باوزێ و ئەوانە بمێنمەوە بەداخەوە مەرێک